بە پێویستی دەزانین داوا لە بەڕێز سەرکۆماری عێراق کاک دکتۆر فواد و نوێدەداری کورد و وەزیرە بەڕێزەکان لە بەغدا بکەین کە بێ لە سەرخەت و هەماهەنگی پێویست بکرێت بۆ قۆناغی شەڕی قانونی لەسەر مەرزی کێلێ بۆ ئەوەی مەرزەکە بە فەرمی بناسرێت و بکرێت بە مەرزێکی لێ و دەوڵەتی بە مەبەستی زیادکردنی فرسەتی کار بۆ سنوورەکە و قەرەبووکردنەوەی بەشێک لەو نەهابەتیانەی کە بە سەر خەڵکی ناوچەکە داهاتووە.